ڕێنماییەکان بۆ خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا. دەستنەدان لە چاولوت و دەم بە دەستی ناخاوێت. شوشتنی دەستەکان بە ئاوی گەرم و سابوون هەرجارێک بۆ ماوەی 20 تا 30 چرکە. ئەگەر ئاو و سابوونت دەست نەکەوت، جێڵی پاکشکەرەوەی دەست کە ڕێژەی مادی کحول تیایدا زیاتر بێت لە 160 بەکاربێنە لە کاتی کۆکە و پشمین دەمولتت داپۆشە. ئەو شوێن و شتانە بە بەردەوامی پاکبکەرەوە کە دەستیان لێدەدەیت لە کاتی نەخۆشی لە ماڵەوە بمێنەرەوە. هەوڵ بدە دووربکەویتەوە لە شوێنی قەرەباڵغ و داخراو، لە کەسی توشبوو دووربکەوە.